سڵاو. ئەگەر ئایین بەهایەکی گەردوونی بێ، بەڵام پراکتیزەکردنی لە واقیع بە دەستی مرۆڤە، کەواتە کەلتوور و ڕۆشنبیری مرۆڤ کاریگەری ئەبێ لەسەر چۆنیەتی پیادەکردنی بەها دینیەکان. ئایا کوردستان یاخود کورد توانیویەتی ئەم بەها ئایینیانە لەناو قاڵبی خۆیا جێ بکاتەوە؟ بینەرمان بن. ئایین وەک فۆرمێکی باڵای ڕۆحی هەوڵ دەدات هێڵێکی بەهێز بێت لە نێوان ژیان و مردن و هەردوو جیهاندا کە مرۆڤەکان لە دێر زەمانەوە باوەڕیان پێی هەبووە. لەم نێوەندەدا ئایینی ئیسلامیش وەک ئایینێکی جیهانی و بان نەتەوەیی هەوڵی داوە هەندێ چوارچێوەی گشتی و هەمەکی بۆ پەیوەندی نێوان مرۆڤ و خالق و مرۆڤەکان لەگەڵ یەکتر لە بازنەی پەیوەندی ئەخلاقیدا دابڕێژێت. لەگەڵ کارلێکی ئیسلام لەگەڵ واقعی جیاوازی هەر کام لە گەل و میللەتانی ناوچەکە، بە جۆرێک لە جۆرەکان شێوازی جیاوازی ئایینداری سەری هەڵداوە کە هەر کامێکیان ڕەنگ و بۆی کولتوور و داب و نەریتی گەلە جیاوازەکانی وەرگرتووە. گەلی کورد بە درێژایی تێکەڵبوون و وەرگرتنی ئەم ئایینە توانیوێتی فۆرمێکی نەرم و لێبوردە لە ئیسلام دروست بکات کە گونجاو بێت لەگەڵ بەها سەرەکییەکانی داب و نەریتی کوردەواری و بەها چەسپاو و باڵاکانی ئیسلام و ئەمەش لە ڕێباز و تەریقەتەکانی تەسەوف و ژیانی ڕۆژانەی خەڵکی کورددا ڕەنگی داوەتەوە. بەم جۆرە زانایانی کورد لە ڕێگەی خوێندنەوەی قووڵی خۆیان هەوڵیان داوە نەکەونە ژێر کاریگەری ئیسلامی بە عەرەبی و بە فارسی و بە تورکی کراو کە لە ڕاستیدا پڕۆژەیەکی سیاسی بووە و لەم ڕێگەیەوە توانیویانە پارێزگاری لە شوناسی کورد و بەها و کولتوورەکەی بکەن و لە توانەوە و لەناوچوون بیپارێزن. کاتێک ئایین دێتە ناو کۆمەڵگەی کوردەوارییەوە، بێ گومان بە بەرگێک و پۆشاکێکی عەرەبییەوە دێت. بەڵام ئایا گەلی کورد وەکو گەلەکانی تری فارس و تورک توانیویەتی ئەم پۆشاکە عەرەبییەی لەبەر دابکەنێت و جامانە و پشتێنی کوردی پێ ببەستێ بە جۆرێک کە لەگەڵ ڕوحی خۆیا بگونجێت یاخود هەر بەو شێوە عەرەبیە تیایدا ماوەتەوە. ئەوەی کە دەبینرێت لە مێژووی کوردەواریدا بە جۆرێک لە جۆرەکان کورد توانیویانە ڕوحی ئایین وەربگرن و وەک دەڵێی بەرگی کوردایەتی بەبەردا بکەن ئەمە لە حوجرەکان و لە تەریقەتەکانی تەسەوف و لە شێوازی ژیانی کۆمەڵگەی کوردەواریدا بە ڕوونی دیارە. بەڵام لە ئێستادا وەک دەردەکەوێت ئەم بەرگ پۆشینە بەرەو کاڵبوونەوە دەچێت، دیسانەوە ئاین بەرگی عەرەبی بەبەردا بکرێتەوە و لە ناو ناوچەی کوردەواریدا بە بەرگی عەرەبیەوە بژین. ئەوترێت ئایین ڕاستە بەهایەکی گەردوونییە، بەڵام ئەچێتە ناو هەر نەتەوەیەکەوە ئەبێ شکڵی ئەو نەتەوەیە وەربگرێ یاخود ببێتە بەرگێک بۆ بەری ئەو نەتەوەیە وەکو کەلتوری ئەو نەتەوەی لێبێ بە شێوەیەک بێگانە نەبێ لێی. ئەم قسەیە تا چەند بەلای بەڕێزتەوە تەواوە؟ بێگومان هاوڵاتیەکی کوردزبان نێر یا مێ لە کوردستانا ئەوەی کە هەیەتی ئیسلامەتێکی وەرگرتووە جیاوازە لە یەکێک لە وەڵاتێکی ترا یا لە گەلێکی ترا یا نەتەوەیەکی ترا. باشە ئێمە تەریقەتەکانی تەسەوف قادری و نەقشبەندیمان هەیە قادری زۆرتر پێ ئەچێ بڵێین لەناو کوردا هەڵکەوتبێ بەس نەقشەبەندی بڵێین لە هندستانەوە هاتووە ئایا توانراوە ئەم دوو تەریقەتە بکرێتە پۆشاکێک بۆ بەری کورد بەو شێوەیەی کە بەڕێزت باسی ئەکەی؟ نەقشبەندییەکان بەڵێ کاتی خۆی لە شاهی نەقشبەند وەرگیراوە کە لە 717 هیجریە وەفاتی کردووە لە دایک بووە کە حەزرەتی شێخ مەولانا خالیدی نەقشبەندی لێی وەرگرتووە. شاهی نەقشبەند لە هندستان بووە. بەڵێ کە لێی وەرگرتووە هاتووەتە کوردستان. حەزرەتی مەولانا خالید نەقشبەندی لە 1193 لە دایک بووە پێوەی کە لە ژیانیان نووسراوە و بەیان کراوە هاتووە ئەم تەریقە پیرۆزەی هێناوە بۆ کوردستان بۆتە مۆرکێکی کوردەواری خۆمان بە دەلیلی ئەوەش دوا بە دوای ئەو حەزرەتی شێخ عوسمانی تێوەڵە کە کوڕیەتی لە هینە کە لێی وەرگرتووە تەریقەتەکە بۆتە خەلیفەی دوای ئەوە بۆتە مورشید لە 1195 لە دایک بووە ئەنجا دوایش ئەم سیسلە موبارەکە بۆ نەوەکانی خۆی بە پێی ئەوەی کە بوون بە مورشید و ئیرشادیان کردووە هەتا حەزرەتی شێخی مەرحوم کە 97 وەفاتی کرد. باشە یانی بەم پێی بەڕێزت یانی شێخ عوسمانی ئەخیر حەزرەتی شێخ عوسمان نەوەی مەلا خالید نەقشبەندیە؟ هەر لەو سیلسیلە هاتوون. یاخود لە نەقشبەندی وابزانم بە ویراسی نەبێت. لە حەزرەتی مەولانا خالید نەقشبەندی وەکو تەریقەت تەبعەن لێی وەرگرتووە بەڵام یەک سیلسیلە نین لەگەڵ ئەوانە وەکو یەک خێزان نین وەکو ئەخە من نەسەبێک ئەوە ئەڵێم بەڵێ لەو دیوەیە. ئەم ئەچێتەوە ئەمان سەر سەی شێ عوسمانی تەوێڵەی گەورە سەیدیش نین وابزانم. ئەچێتەوە سەر شێ عوسمانی تەوێڵە سەیدن بەڵێ سەیدن. بەڵێ سەیدن. مەولانا خالید سەیدە؟ بەڵێ ئەویش هەر سەیدە ئەم مەولانا خالید ئەگەر بڵێین لە دێیەکی قەراخا لەدایک بووە لە دێیەک لە دێیەکانی قەراخا زۆر کەس باوەڕ ناکات چونکە زیاتر بە شارەزووری و مەشهوری بە شارەزووری بە بەناوبانگە. هەورامی ئەو ناوە زیاتر مەشهورە و بەناوبانگە بەڵام تەشریفی لە دێیەک لە دێکانی قەراخ لەدایک بووە پاشان دەستی کردووە بە خوێندن بۆ زۆربەی زاناکانی کوردستان عالمە گەورەکان ئەوانەی کە هەڵکەوتوون ئیتر دوای ئەوە کە عیلمەکانیشی تەواو کردووە هەستی کردووە فەراغێکی دەروونی هەیە پڕی کاتەوە کە لە رێی ئەم تەریقە پیرۆزەوە وەریگرتووە کە. یانی خۆی بە تایبەتی چووە بۆ بە هیندستان. تایبەتی چووە سەفەری کردووە زۆر یانی لە ژیانەکە کە باسی کا مەشەقەت و تەریقەت ناڕەحەتێکی زۆری بەر هەر هاتووە بالمناسبە تا چووت. نەقشبەندی کۆنترە لە کوردستانا یا قادری؟ ی نەقشبەندی ئەچێتەوە بۆ تەمەنەی تەقریبەن ئەگەر بگەڕێنەوە بۆ شێخ عەبدولقادری گەیلانی 500 نا و بۆ شێخ ئەوەنە عەبدولکەریم یانی. ئا وت ئەمە تازەیە بە چاو ئەوانەوە ئەمەم تازەیە بەڵام بە نیسبەت شێخ عەبدولقادری گەیلانیەوە تەبعەن لە ئەوە کۆنترە. پێنسەکانە کۆنترە تەریقەت زۆر بووە کە ئەوەی کە زیاتر وەکو جەناب ئاماژە پێکرد لە ناو کوردەواریە زیاتر نەقشبەندی و قادری باشە مەعروفن. مامۆستا ئەو مۆرکانە چین با بڵێین کە نەقشبەندی یا قادری توانیوێتی لە ناو کوردا بیچەقێنێ و بیپارێزێ بەڵێ. وەکو کورد وەکو بڵێین بە کورداندنی دین لە ڕووی زیکرەوە لە ڕووی مەجالیسی بڵێن زیکرەوە یاخود شێوازی جلوبەرگ شێوازی زیکرکردن شێوازی مامەڵەکردن لەگەڵ خەڵکە چ شتێک بووەکەوە؟ ئەگەر ئەگەر سەیری کەین لە ژیانی ئەم تەریقە پیرۆزانە بە تایبەتی لە دوای ئەوەی کە حەزرەت شێخی ضیاءالدین هات بیارەی پیرۆزی تەخسیس کرد و دیاری کرد بە مەدرەسەیەک و بە تەکیەش بە خانەقاش یانی بیارە وا مەشهور بوو بە ئەزهەری کوردستان تەنانەت ئەوەی کەوا باس دەکرێ لە وەڵاتان لە دەوروبەر لە درەوسێکان چەنەها تالیبی عیلم هاتووە بە عولەمایی و بە زانایی تەخەروجیان کردووە گەڕاونەتەوە بۆ ئەم هینە ئەمە وای کرد ناوێکی گەورە با بە بیارەی شەریفە کە ئەزهەری کوردستان مەشهور بووە و تا ئێستاشی پێوە بێ کە ئەڵێن بیارە ئەوەیان لێ وەر ئەگیرێ کە کەسانی وەکو مامۆستا عەبدولکەریم مودەڕیس و ئەمانەی پەروەردە کردبێت بە دەیان و سەدانی ئاوا زانا و عالم بەڵام لەگەڵ ئەوەشا کە زانا و عالم بوون ئەهلی تەقوا و سەفاش بوون یانی لە تەریقەتیش بوون. بەڵام بۆ پرسیارەکەی من ئەوەیە لە ڕووی مۆرکی کوردایەتیەوە چۆن چیان کردووە بۆ نمونە ئێستا قادری وەک ئەوترێ مانی لە هەموو عالەمە هینی هەیە ئەتباعی هەیە بەڵام ئایا توانیوێتی ئەو مۆرکە کوردیە بخاتە ناو شێوازی زیکر و ژیانی ڕۆژانەی خۆیەوە؟ ئەگەر بکرێ بوترێ یانی کوردەواری خۆمان وەکو حەزرەتی شێخ مەولانا خالدی نەقەشبەندی ئەسڵەن هەر ناوەکەی بەوە مەشهورە کە لە سوریا دەبان لێ نەژراوە ئاماژە بەوە کرێ کە ئەمە شارەزووریە کوردی شارەزووری ئەمە خۆی ئەمە یانی فەخرێکە بۆ کورد یانی شانازیەکە بۆ کورد کە زانایەکی ئاوا کە پێ وترێ ذوالجناحین خاوەنی هەردوو باڵ باڵی زاهیر و باڵی باتن لە مەسەلەی عیلمی زاهیر و عیلمی باتنە بەڵێ عالمێکی واش بووە کە زۆربەی زاناکانی ئەو سەردەمە پێویستیان بە ڕوونکردنەوە و شتی ئەو بووە لە زۆر شتا. بەڵێ مامۆستا با بێمە سەر مەسەلەی شۆڕشەکان کورد با بڵێین لە سەردەمی تازە زۆرتر لە سەدەی بیستەمەوە کۆمەڵێک شۆڕشی کردووە شۆڕشی شێخ سەعیدی پیران شۆڕشی شێخ تەهای نەهری شۆڕشی بارزانی شێخ عەبدولسەلامی بارزانی قازی محەممەد ئەمانە زۆربەیان پیاوانی دینی یا تەسەوف بوون پرسیارەکە ئەمەیە ئەم شۆڕشانە لە ڕۆحی نەتەوەیەکەوەیە تێکەڵی کوردە بە مەسەلە دینیەکە. ئەکرێ بڵێ ئەمانە شۆڕشێکی دینیش بوون نەتەوەیش بوون لەبەرئەوە. ئەمانە هەڵکەوتە و پاڵەفتەی گەلی کوردستان بوون، بینیویانە موعانات و ئازار و ئەشکەنجەی ئەم گەلە چەوساوە ستەمدیدە لە سەردەمی هەر دیکتاتۆر و زاڵمێکا بووبێ، بێ دەنگ نەبوون لە ئاست ئەو ستەمە. لە ڕوانگەی ئەوەوە کە خوای گەورە و پێغەمبەری سەردار صلی اللە علیە و سلم لە فەرموودەکانیانا ئاماژان بە زوڵم کردووە، ستەم کە چەنە گەورەیە، کە چەنە نامۆیە، کە چەنە دژوارە، کە چەنە خراپە، ئەو زوڵمەیان پێ قبوڵ نەکراوە، چونکە ئەگەر کەسێک لە ئاستی ستەمکارێک، لە ئاستی ناحەقی بێدەنگ بێ، شوبهێنراوە بە شەیتانی لاڵ. لەبەر ئەوە هەڵساون ئەم شۆڕشانەیان بەرپا کردووە و ئەمە ئاماژەشە بۆ ئەوە کە باسی کەین بەڕاستی شوێنی شانازییە کە حوجرە و مزگەوتەکان و تەکیە و خانەقاکان کەسانی ئاوای پەروەردە کردووە، ئەمە جگە لەوەی کەوا سەرکردە بوون لە شۆڕشا، سەیری ژیانی ئەدیبەکان و زاناکان و شاعیرەکان بکە هەر لە مەحوی و نالی و بێخود و بێسارانی و مەولەوی و ئەمانە هەمووی لەم سیلسیلە لەم مەسلەکە پەروەردە بوون و پێگەیشتوون و خزمەتی ئەم خاک و وڵات و بەس گەلەیان کردووە. مامۆستا لەم سەردەمەیا مەسەلەی ئیسلامی بەتایبەتی ئیسلامی سیاسی و سەلەفی بە جۆرێک لە جۆرەکان داڕنراون لەو هەستە نەتەوەییە، تەنانەت لە بە کورداندنی ئیسلام، ئایین ئەگەر ئەم قسەیە بڵێین ڕاستە، پێت وا نییە ئێستا مەسەلەن ئەوانەی کە ڕەگ بڵێین ڕەمەکێکی دینیان هەیە زۆرتر بەلای غەیری کوردا ئەشچێننەوە وەک لە کورد؟ تیا هەیە بەڵێ بێگومان، چونکە ئەوانەی کە نەهجێکی توندڕەوی و تیژڕەوی و بەناو سەلەفیان هەیە هەر ئێمە باشە لێرە ئاماژە بەوە بکەین کە ئەڵێن سەلەفی ئەمە کەلیمەیەکە وشەیەکە بەڕاستی ئەوترێ لەم سەردەمە هەر ئیدیعایەکە و هیچی تر ئینا سەلەفی ساڵح سەدەی یەکەم و دووەم و سێهەم بوون ئەمەی کە ئێستا بەخۆی ئەڵێ سەلەفی ئەمە ئیدیعایەکە و هیچی تر ئەوە ناوێکە و هیچی تر ئەینا سەلەفی نین ئەکرێ ناوی تر لە خۆی بنێ ئینجا ئەمانەش کۆمەڵێک گەنجی تایە موتەتەڕیفە یا لەوانەیە حەزکا شێوازێ لە شێوازەکانی کەسێکی دەرەوە وەکو تۆ ئاماژە پێکرد موعجیب بێ پێی ئەو کەسە لەوانەیە بێگانە بێ بە کورد یا بێگانە بێ بە نەتەوە و گەلی ئێمە ئەو مەبەستێکی هەیە و ئامانجێکی هەیە لەوەی کەوا تەوجیهی ئەم گەنجە بەو شێوەیە بکە کە لەوانەیە لە پاشا ڕۆژە بینیمان کەسانێک کە هەڵگەڕانەوە کەسانێک کە کوردیان کوشت کەسانێک کە زاناکانیان شەهید کرد تەوجیهێکی وای بکا کە دژی خاک و وڵات و نیشتیمانی خۆی بێ. یانی با بڵێین ئەو ڕوحی نەتەوەیە کە پێویستە ئەمرێ، بۆیە ئەو ئەوترێ زۆر جار ئێمە لە خەڵک ئەیبیستین کە ئیسلامییەکان ئەمانکەنەوە ژێر دەستی عەرەب یا تورک یا فارس، یانی ئەم قسەیە پێت نا وانییە ڕاست بێت؟ ئەتوانین وا نەڵێین چونکە هەموویان وەکو یەک نین، تیایەتی چاکە تیایەتی خراپە، بەڵام ئەوانەی کەوا زیاتر مەبەستیان سوڵتە و دەسەڵاتێکە کە ئەوە بەکار بێنن ئامانجێک، من پێ تیا پێم وایە تیا سەرکەوتوو نابن. چۆن چونکە یانی لە چ ناحیە؟ ئامانجەکەیان ناپێکن. لەبەرئەوە لە ناو کوردا ئەم فکرە نامۆانە جێگای نابێتەوە. بۆ نموونە ئێستا ئەگەر وا بوایە بە پێی ئەو ئیدیعا و ئەوانە بوایە لە دوای بڵێین نەوەتەکانەوە کە ئەم فکرە توندڕەویانە هاتوونە کوردستانەوە ئەبوایە شوێن پێی خۆیان بکردایەتەوە تا ئەوەی کە دەسەڵاتیان بگرتایە دەست بەڵام ئەبینی خەڵق بەم فیکرە نامۆیانە ڕازی نیە. یانی پێت وایە هۆی سەرنەکەوتنی ئیسلامیەکان ئەوەیە کە نەیانتوانیوە تێکەڵ بن بە ڕۆحی نەتەوە؟ ئەوەیە چونکە ئەگەر ئەبینی مەسەلەن مامۆستایەک مامۆستایەکی سەر مینبەرە لەوانەیە جەماوەرێکی هەبێ بەڵام زیاتر کەسێکی میانڕەوە مامناوەندیە یانی یاخود شێخێکی تەریقەت ئێستا بۆ ئەمەی کە باسمان کرد لە بەرنامەکەمانە حەزشی عوسمانی بیارە خوا دەرەجان عالی کە نەقشبەندی کە ئاخر مورشید بووە لەم سیلسیلە پیرۆزە نزیکەی 20 ملیۆن لایەنگری هەبووە لە وڵاتان و دەوروبەر و بەس ئەوەشە کە کوردێکی سادە هەموو کەسێک کە توانیوێتی بچێتە خزمەتی جگە لەوەش کە خزمەتیان کردووە لە بواری تەریقەتەکەیە، ئیرشادە، ئامۆژگاریە، هاتوون خزمەتی گەلەکەیان کردووە، خانەقایان کردۆتەوە، تەکیان کردۆتەوە، نانیان ناوە بە خەڵک. حەرەکەی تەسەوف بە گشتی لە کوردستانا با بڵێین ئەگەر ڕاست بێ زۆر ڕوو لە کز بوونی ڕووی لە کزی کردووە پێت وایە ئەمە ڕاست بێ؟ ئەکرێ بڵێین ئەگەر ڕوو لە پێشبینی ئەکرێ بەهێز بەڵێ بێتەوە؟ ئەگەر ڕوو لە کزبوون بکا ئەگەڕێتەوە بۆ هەڵەی هەڵگرەکانی چونکە ئێمە ئەئیمەی تەسەوفمان هەیە لەوانە هەر لە حەزرەتی شێخی جونەیدەوە بیگرە تاوەکو ئەوانی تر کە فەرمیانە ئێمە ئەم ڕێگا ڕێبازەمان پایوەستە بە قورئان و سوننەتی پێغەمبەرەوە صلی اللە علیە وسلم شەریعەتی ئیسلام ئەبێ ئەمانە وەکو یەک هاوتا بکرێن یانی لەگەڵ یەکا بن وەکو چۆن بە مەولانا خانی نەقشبەندیان وت ذوالجناحین شێخانی بیارش کە هاتوون شێخانی نەقشبەندی بە هەمان شێوە تەریقەت و شەریعەتیان پێکەوە هەڵگرتووە ئەگەر هەر کاتێک وابوون ئەبینی ئەوەنەی عالم و زانا و تاڵبی عیلم و فەقێ ڕوویان تێئەکا خەڵکی تریش بە طریق الاولی ڕوویان تێئەکا و ئەگەشێنەوە. هەر کاتێک کە وابوون من ئومێدێکم هەیە ئەڵێم بۆ ئایندەی کوردستان و گەلی کورد بە تایبەتی ئەم ڕێبازە پیرۆزانە زیاتر و زۆرتر ئەبن و گەشە ئەکەن و پەرە ئەسێنن. ئایین بەهایەکی با بڵێین مرۆڤەیە، هەموو مرۆڤ کۆمەڵە بەهایەکی هەیە، ئایینیش دێت جەخت لەسەر ئەو بەهانە ئەکاتەوە، بەڵام دواجار ئایین لە ژیانی مرۆڤا با بڵێین ڕەنگەداتەوە. ئایا ئەکرێ بڵێین هەموو نەتەوەیەک ئەتوانێت لە ئایینێک وەک ئیسلام کە بەهاکانی بۆ هەموو مرۆڤایەتین بەرجێک بدورێ بە قەدەر خۆی؟ بێگومان ڕاستە ئایین هەر خۆی لە ئەساسا چ وەکو فۆرم چ وەکو پەیام ئایینێکی کەونییە یانی موخاتەبەی مرۆڤ ئەکا وەکو مرۆڤ بەڵام دواجار ئێمە دێین بەها ئەدەین بە هەندێک لە فەقەرات هەندێک لە جومگەکانی ئایین ئیستا گەر بێ مەبەست لە ئیسلام بێ لێرە یانی سەیرەکەی تاکو سەردەمی کۆتایی سەردەمی ئەمەویەکان و سەرەتای سەردەمی عەباسیەکان سەیرەکەی ئەم جۆرە لە جیاکاری نیە بەڵام کاتێک وشیاریەکی قەومی لە ناو عەرەبا دروست ئەبێ بە حوکمی ئەوەی قورئانەکەش عەرەبیە ئەو کاتە دێن ئیسلام عەرەبێنن یانی هەژموونی عەرەب و کۆمەڵگەی عەرەبی و کەلتوری عەرەبی کۆنترۆڵ و مۆنۆپۆلی تەواوی کایەکانی و پنتەکانی ئیسلامەکە ئەو کاتە ئەو شێوازی مامەڵەکردنی ئیسلام لەگەڵ حەتا خەراج و زەکات و دەواوین و ئەوانە دووبارە ئەوان دێن چیەکەن تەعریبی تەواوی بەس ژیانی. تۆ خۆت پێت وانیە هەر ئەوە ڕەوتێکی مێژوویی ئاساییە دین لە کوێیا بوو ئەو تەبیعەتە وەرەگرێ چونکە دواجار ئەو کە ئەوانەی کە دین پراکتیزە ئەکەن مرۆڤن مرۆڤەکانیش لێرەدا عەرەبن عەرەبیش خاوەنی بەڵام کەلتوری عەرەب تاکە خۆیەتی. تاکە کەلتور نەبووە لەو کاتە کە بەڵا کەلتوری زاڵ بووە کەلتوری دەوڵەت بووە ئاخر ئەوان دین خاوەنی هەم دەوڵەت و هەم دینەکەش بوون وانیە؟ ئەوەیە ئەوەیە خاڵە جەوهەریەکە لەم نیقاشە ئەوەیە عەرەب خاوەنی کەلتور خاوەنی دەسەڵات خاوەنی پەیامە دینیەکەیشە هەمووی کنتم خیر امة اخرجت للناس هەموو ئەوان فاکتەرەکان تەرجەمە لە ژێر دەستی خۆیایەتی. بێگومان یانی ئەوان لە لەحزەیەکی تاریخیا دێن و تەوزیفی مەعانی دین ئەکەن لە خزمەتی عەرەبایەتی دەوڵەت، عەرەبایەتی دەسەڵات، عەرەبایەتی سیستەم. ئینجا لێرەوە دێن چی ئەکەن نەتەوەکانی تر ڕۆم و فارس لە میزۆپۆتامیا و لە شام ئەکەنە دەرەوەی کایەکە. جا لێرەوە ئیتر بناغەیەک دائەنرێ بۆ ئەویش ئەوەی کە پێی وترێ دەوڵەتی عەرەبی ئیسلامی لای قەومی عەرەبەکان هەمیشە ئەم موستەڵەحە زۆر باویەتی. مێژوونووسەکان یا موفەکیرینی بەعس و ئەوانە زۆر جار باسی ئەوە کەن ئەڵێ دەوڵەتی عەرەبی ئیسلامی خۆی لەو لەحزا کە نیزامی ئیسلامی ئەکرێ بە نیزامێکی عەرەبی لەو کاتە عەبدولمەلیکی کوڕی مەروان و ئەوان دێن ئەبن بە ینی سەرەتای دانانی ئیسلام و گەڕانەوەی بۆ حوزن و بۆ باشە ئامێزی عەرەب. با واز لە عەرەب بێنین ئەی فارس ئەی تورک ئەی کورد. هەموویان مامۆستا فارس فارس بە گوێرەی خۆی لەو کاتەی کە سەفەویەکان مەزهەبی شیعە وەرەگرن ئەو کاتە ئەوان پڕ بە پێستی خۆی سوودیان وەرگرتووە لە بۆ دروستکردنی ئیمبراتۆریەتێکی گەورە بە ناوی بە کۆمەڵێک مەفاهیمی دینی کۆمەڵێک مەفاهیمی دینی و کۆمەڵێک ستەمی تەئریخی کە لەو لەو بالمناسبە مێژووە دروست فارس تەنانەت نەورۆزیشیان کردۆتە هەموو جەژنێکی دینی ئیسلامی کە عەلی کوڕی ئەبی تالیب تیایا هەموو حەڵوای خواردووە. هەموو مەجالەکان مامۆستا یانی حەتا تورک تورک لە کۆتایی سەردەمی نەجمەدین ئەربەکان لە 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 سەرەتای دەوڵەتی عوسمانی هەتاکوو لەم ئەخیرانەش کە نەجمەدین ئەربەکان لە کۆتاییەکانی تەمەنیا بوو ئەوان موئەسەسەیەکی گەورەیان داناوە چۆن چۆن تورک سوود وەربگرێت لە دین ئەندەنوسیا سەیرکە مالیزیا سەیرکە هەموو ئەوانە بەڵام لەم نێوەندا لەبەرئەوەی کورد لە غیابێکی قووڵی ئیدراکی خۆیا ئەژی یانی ئەتوانین بڵێین کورد تەبع کورد ژێردەستەی میللەت و کەلتوورەکانی ترە، کورد ناتوانێ سوود وەرگرێ لە دین و ناتوانێ بیکوردێنێ. ئێمە هەتاکو ئیستا مەزهەبێکی کوردیمان نییە نە لە فیقها نە لە فیکرا. بەس نیمانە لە. ئایا خۆ تورکیش نییە مەزهەبی حەنەفین مەسەلەن. ڕاستە بەڵام ئەوان حەنەفین. لەبەر ئەوەی دەوڵەتن ئەتوانێ هەندێک لە مادە خاوەکانی ئیسلام بەکار بهێنێ سەیری کە ئیستا چۆن ئیستا گەڕانەوەی تورکیا بۆ فەزای بەڵقان یا بۆ فەزای باکوری ئەفریقا لەسەر چ ئەساسێک؟ لەسەر ئەساسی کەلتوری عوسمانییە کە کەلتوری عوسمانی دەرهاویشتەی جیهانی سوننییە. ئەمە ڕوونە. ئەوان هاتوون بەڵام کورد چی هەیە؟ ئیستا من یەک موفارەقەی سەیر بەلامەوە مامۆستا ئەویش ئەوەی ئێمە لە پانتایی مێژووی ئیسلاما بگەڕێت چەند شتێکی بەسیتمان هەیە بۆ نموونە شتێکمان هەیە پێی وترێت تەریقەت تەریقەتی قادری کەسنەزانی باشە ئەم تەریقەتە دیاردەیەکی کەونیە یانی تەسەور کە لە پاکستان و هندستانەوە هەتاکو ئەگاتە تونس و مەغریب لە پانتایی ڕۆژهەڵاتی ناوەڕاستی گەورە مورید و مەنسوبیان هەیە وانە و ئەساسی فکرەکە ئەساسی پرۆژەکە داینەمۆ بەشەریەکەیشی کوردە یانی تۆ سەیرەکی تاریخ یانی سەیری بەس هەنێک وێنە بکە مامۆستا بەس هەندێک وێنە ڕەخنە لە قادری بەوە ئەگیرێ کە زیاتر بەلای عەرەب و شیعەیا نا ئیش ئەخر ئەوە چێننەوە. ئەوە ئەوە کەمتەرخەمی کوردە کەمتەرخەمی کوردە لەبەرئەوە ئێمە ئەتوانین تەریقەی کەس نەزانی بخەینە خزمەتی پرۆژەی ناسیۆنالستی کورد. بڕیاربەدەستانی دنیا موریدی تەریقەتی کەس نەزانین ئێمە بۆ سوود وەرنەگرین لەم تەریقەتە. بەڵام ئەوە من چۆن بتوانم سوودی لێ ببینم کە شێخی تەریقەت خۆی نەیەوێت یانی. ئەزانی چۆن ئینجا ئەو کاتە ئێمە چۆن ئیحتیوایەکەین یانی یەک ئەم پرسیارە مومکینە ڕووبەڕووی موفەکیرینی عەرەبیش ببێتەوە بۆ نموونە کەسێکی وەکوو میشێل عەفلەق چۆن مادەی خاوی ئیسلامی چۆن بۆ نموونە خیر امە اخرجت للناس چۆن تەعریفی ئەکا بەوەی کە ئەمە مەبەست لە عەرەبە مەبەست لە ئیسلام نییە ئەم خیر امە ئەو ئەڵێ ئەم مەبەست لە عەرەبە حەتا خیراللە طلفاح نەزەریەی هەیە لەسەر ئەوە باشە مامۆستا. ئێمە چۆن ئەتوانین معالەجەی ئەمە بکەین مامۆستا چۆن ئەتوانین چارەسەرێکی عەمەلی واقعی تیۆریزە بکەین بۆ ئەوەی کە چۆن سوود وەرگرین لەم مادە خاوە. باشە بەڵام ئێستا سەردەمی گڵۆباڵیزەیشنە عەولەمە وەک ئەڵێن دنیا بۆتە گوندێکی بچوک کلیچێک ئەکەی لە یوتیوب مەلایەکی عەرەب ئیتر ئیبن بازە ئیبن عوسەیمینە عەمر خالیدە شەعراویە کێیە کێیە هێت و قسەت بۆ ئەکا ئیتر تۆ لەم سەردەمە کە هیچ سنوورێک نەماوە چۆن ئەتوانی کەلتورێکی نەتەوەیی دروست کەی پرسیارە جەوهەریەکە لەمە جەوهەریتر ئا پێویستمان بۆیە کەلتورێکی نەتەوەیی دروست کەین لەسەر دیناس. نا بێگومان ئێمە چەند جۆر کەلتورمان هەیە لە سەردەمی عەولەمە مەعلومی جەنابتا کەلتورێکمان هەیە کەلتوری ناتقە ئەو کەلتورەیە کە دێ دەرس بە من و تۆ ئەڵێ دەرس بە مرۆڤایەتی ئەڵێ ئەڵێ بەهاکانی من یەکەمن بەها پیاوی من سۆپەر مانە ئەمە پێی وترێ کەلتوری ناتق دێ دەرس ئەڵێ کەلتورێکمان هەیە وەکو کەلتوری متەلەقی ئێمەین متەلەقین وەرگرین یانی پرسیارەکە بۆ بۆ ئینسانی کورد بۆ ڕۆشنبیری کورد ئەوەیە ئێمە چی بکەین چ جوهدێ بکەین و لە چ کۆدێکەوە بتوانین مقاوەمەی نەتوانەوە بکەین چۆن ئەتوانین ئاخر بەرهەڵستی بکەین پرسیارەکەی یەکێک لە من ئەمەیە مادەکانی نەتوانەوە بۆ چ چ بۆ خۆی لە خۆیا چ غایەتێکە یانی من وەکو مرۆڤێک بشیم ئیتر لەبەرئەوە یانی. نەتەوەکانی تر وەڵامەکە زۆر ئاسانە مامۆستا لەبەرئەوە نەتەوەکانی تر بۆ نموونە فارس دەوڵەت سپۆنسەری نەتوانەوەی کەلتورەکە ئەکا باش. تورک بە هەمان شێوە حەتا سەردەمی داهاتوو شەڕی داهاتوو شەڕی حەزارات و ئەدیانی جیاوازە کۆنفۆشیۆس دەگەڵ جیهانی مەسیحی ئەو بەس تیۆرەکانی دەتوانێ لەسەر ئەو ئەوەیە. تیۆرەش فەشەلی هێنا نا دواجار. عەمەلییەن فەشەلی نەهێناوە لەبەر ئەوەی ئیستا ئێمە سەیرەکەین لە شەڕی جیهانی دژە تیرۆر جەنابت دەزانی هەر ماناکەی بەو شێوە بوو کە ئەمە شەڕی عالەمی ئیسلامی و عالەمی بەس غەربیە. ئەجا عالەمی شەڕی ئیسلامی بوو یا کۆمەڵێک شێت و شوڕی داعش و قاعیدە و ئەوانەن یانی. ئەوەیان ئەوە وەڵامی ئەم پرسیارەیان لە ڕاستیا ئەگەڕێتەوە بۆ ئێمە بێ کنەکاری تەئریخی بکەین چونکە ئەو داعش و بەو ئەو نەزەریاتەی سە ئێمە هەنێ قسەمان باس کرد یانی بە ڕاستی بمانەوێ یان نە پێمان خۆش بێت یان نە داعش ونبووی خۆی لە ناو دەقەکانی ئیسلام ئەدۆزێتەوە بێگومان. ئێمە چی بکەین بۆ ئەوە چۆن بتوانین معالەجەی ئەوە بکەین لەبەرئەوە قسەکە لەسەر ئەوەیە مامۆستا ئێمە پێویستمان بە دروستکردنی کەلتورێکی نەتەوەیی هەیە بە خاتری دوو سەبەب یەکیان کورد دەوڵەتی نییە بیپارێزێ وەکو کەلتور وەکو بەها وەکو مرۆڤ. لە مێژوودا وەک باس کرا کورد توانیوێتی ڕۆحی دین وەربگرێت و لەگەڵ خۆیا بیگونجێنێت بەڵام لە ئێستادا ڕۆحی عەولەمە یاخود گڵۆباڵیزەیشن. یا کە بە کوردی پێ دەوترێ بە جیهانی بوون وای کردووە دیسانەوە جارێکی تر هەموو کلتورەکان تێکەڵ ببنەوە بە جۆرێک کە نەتوانین چیتر کەلتورەکان لێک جیا بکەینەوە، وەک دەڵێن دنیا دەبێتە گوندێکی بچوک، لەوانەیە بەها دینیەکانیش بە هەمان شێوەیان لێ بێ، ئەمە ئەگەر نەپوچێنەوە ئەوانیش لە ناو ڕوحی عەولەمە و لە ناو کلتوری جیهانیدا بە گشتی. سوپاس کە بینەرمان بوون.